قورئانی پیرۆز خوێندنەوەی تایبەت نیە بە مانگی ڕەمەزانەوە، ئەوە لە مێشکت دەرکە، لە دڵت دەریکە. قورئان بۆ هەموو کاتێکە، حتا مردن، حتا مردن دەبێ قورئان بخوێنی، گوێ لە قورئان بگریت. چونکە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حەدیثێکی صحیح ترغیبا دەفەرمێ: القرآن شافع مشفع وماحل مصدق. قورئانی پیرۆز شەفاعەتەکە لە ڕۆژی قیامەتا و شەفاعەتەکەشی قەبوڵە، ڕەتکردنەوەی نییە. جا دەفەرمێ: من جعله امامه قاده الى الجنة. هەر کەسێک بیخاتە پێشی خۆی و گوێی لێ بگرێ، بیخوێنێتەوە، کردەوەی پێ بکات، هەموو کاتێ لە پێش چاوی خۆی دایبنێ، لە خزمەتیا بێ، قاده الى الجنة، ئەوە دەیبات بۆ بەهەشت. ئەو قورئانە دەیبات بۆ ئەم قورئانە گرنگی پێ بدە، دڵنیابە لای خوای گەورە شەفاعەت بۆ کە حتا دەڕۆیتە بەهەشتە. قورئانیش شەفاعەتی ڕەتکردنەوەی نییە. و دەفەرمێ: ومن جعله خلف ظهره ساقه الى النار. هەر کەسێکیش بیخاتە پشتی خۆی و ئیهمالی کا، نەیخوێنێتەوە، گوێی لێ نەگرێ و کردەوەی پێ نەکا، ئەو قورئانە پیرۆزە دەیبا بەرەو جەهەنم. دەفەرمێ: خوایە گیان، ئەمە منی نەخوێنا، بیخە جەهەنمەوە. قسەیشی ڕەتکردنەوەی نییە. جا کامیانت پێ خۆش هەڵی بژێرە. ئەمڕۆ پیری گەنجی ئەبێ بخوێنی، گوێ بگریت. نازانی بخوێنیتەوە، ئەتوانی ڕۆژانە گوێ بگری، بە خود گوێ بگرە لە قورئان، چێژی لێ وەرگرە.